دایە جان، دایە. بە قوربانت بم دایە. ها لیمۆ چی لێکردم؟ لیمۆ! نا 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 بە قوربان با توڕە نەبی، دوایە دێتەوە توڕابیتن. ئەمزمە باشە بم بە گوندی باشە کن فاتمی باشە. باشە دایە جان لەت بم دایە. نا یان بم بە کن ستی حەیران بێژی. کچم کچم لۆ دەگریەوە؟ باوکە فەرمان دەویست لێم بدە. فەرمان بۆ ئەو پیاوەی دەست لە تو بەرز بکاتەوە. فەرمان کورە فەرمان فەرمان. ئەو مام ڕەحمانە. کورە فەرمان. سایەقی گوندەکەمان بمبە بمبە ئەمنیش دێم. دا ئەتوو لێ کوانە بێستان من دەگەڕێم. نا نا ئەمنیش دێم ئەمنیش دێم ئەمنیش دێم ئەمنیش دێم. باشە دا. ئەمنیش دێم ئەمنیش دێم. کچم چەند جار پێم گوت مێردی پێ مەکە ئەو پیاوە ئەوە نییە کە ئەمە دەمانەوێ. کورە فەرمان. فەرمان کورە فەرمان. مام فارس بەخێر بێ. کورە بەخێر نێم بەم لیشکەم. دەوەرە فەرموو با دانیشین. کورە وەختی دانیشتنەیە. مام ڕەحمان بەخێر بێ. ئەوە مام ڕەحمانی سایەقی گوندەکەمان نییە؟ بەخێر نێم ئەمن. حازرن حازر مام ڕەحمان. فەرمان ئەتوو بێ ئەو پیاوەی دەست لە کچیم بەرز بکەیەوە لێی بدەی. مام فارس شتەک کە نازانی بە چاوی خۆت نەدیتە فەرموو ببینە فەرموو تەمەشاکە بە چاوی خۆت ببینە بزانە کچەکە چی کردیە. ئێ دیارە خراپ بووە لەگەری لۆ ئێژۆی لێ کردیە. خراپ بوون بەم شێوەیە مام فارس. خەتای نگۆیە خەتای کچی من نیە بەڕاستی خەسارم کرد کچەکەم خەسار کرد لەنگۆ. دایە. مام ڕەحمان لۆ ئەتوڕێ؟ دایە ئەتوو وەرە. مام ڕەحمان ئێستا دێن حازرین باشە؟ کچێ دە بڕۆ توش. وەرە دایە وەرە. وەرە با. شێت و شوور. کچم درت توند نەبی بڕۆ جانتاکەت بینە. باشە بەجێم نەرێ. دایە جان ئەتوو لێر کوانە ئێستا من دەگەڕێمەوە باشە؟ مام ڕەحمان لۆ ئەتوڕێ؟ ئێستا دەگەڕێمەوە باشە؟ نەڕۆی ها بەتەنێ نەڕۆی. ناڕۆم دایە کو بەجێ دێڵم باشە؟ بەجێت نایەڵم دایە جان. باشە باشە باشە. وی. وەرە کچم وەرە پێویست بە گریان ناکە مەگریێ لە پشتم. باوکە زۆر بێزار بووم. نە هەقت نییە تۆڵەی تویان لێ دەکەمەوە بەس سەبرەکی بگرە. مامە بە قوربانی چاوت بم دەبا بە تەفاهوم شتەکان حەل بکەین ئاخر کو وا دەبیتن. گوێ بگرە زۆر سەبرم لەسەرت گرت هیچ کە تەعەمولم نما لەگەڵت. مامە داکمە داکم داکم فڕێ بدەم؟ کێ گوتیتی فڕێی بدەی؟ بینەرە خانەی بەساڵاچووان. خانەی بەساڵاچووانی چ؟ ئەنگۆ دینتان هەیە؟ تۆ دەڕۆی ئیشێ ئەو قوڕبەسەرەکە لۆ من دەمینێتەوە. مامە داکمە لە پاش ئەو هەموو ساڵە بەخێوکردنە ئەو هەموو ڕەنجەی لەسەر من کێشایە کوو بتوانم بینێرمە خانەی بەساڵاچووان؟ فەرمان، ئەتۆ درۆت لەگەڵ من کرد، تۆ بەمنت گوت ماڵی سەربەخۆت بۆ دادەنێم، بەڵام بەس یەک مانگ بوو، دواتر داکت هاتە سەرمان. ئیمانت هەبی برایەکەم و خێزانەکەی بە ڕووداوی هاتوچۆی مردن، داکم بەتەنێ ماوە، دڵتان هەیە؟ کوو دڵتان دێ داکم بەتەنێ بنێرمە خانەی بەساڵاچووان؟ مامە لە هەردووکمان بەتەمەنتری، ویژدانت هەبی ویژدان، دەکرێ شتی وەهانا؟ ئەو مشکلەیە لێرە حەل نابی ئەو مشکلەیە لە مەحکەمە یەکلا دەبتەوە تێگەشتی؟ مامە مەحکەمەی چ؟ مەحکەمەی چ؟ و باسی چ دەکەن ئەنگۆ؟ من تەحەمولی ئەو ژیانەم نەماوە تەڵاقم دەوێ تەواو. ئەوە مشکلەی ئێمە نیە من سۆرانی پارێزەرم تێگەیاندوە ئەو شەڕی ئێمە دەستە مەحکەمەی تێگەشتی؟ مامە ناوی خوای بینە لۆ لێ دەگەرێ بگاتەوە حەدێ ئاخر. فەرمان من تەحەمولی ئەو ژیانەم نەماوە تەڵاق تەواو واز لە من بینە. چاوەڕوانی تەبلیغی بکە کچم با بڕۆین. مامە مامە تکا لێ دەکەم مامە مامە. کون ڕەحمان لەوێیە؟ بمبە. بم بە گوندی. دەتبەم دایە جان. لێرانە کەسم لی خۆش ناوێ لێ مەدن کەسم لی خۆش ناوێتن لەوێندر فاتمی لێیە زلێخایە سوعاد خانە هەمویانن باشە ستی خانە باشە بم بە ئێ بەجێم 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 مەگرێ کوڕ مەگرێ ئەچنەوە گوندی دڵمان خۆشەوی. ئەوان لەوێندەر ئەمەیان زۆر خۆشەوێ زۆریان خۆشەوێ. مەگری کوڕ مەگری مەگری هیچ نییە. مەگری. ئەچینە گوندی، ئەچینە گوندی ئەوان ئەمەیان خۆشەوێ. ئەمەیان زۆر خۆشەوێ. لێرە کەس ئەمەی خۆش ناوێ. کەس لێمانەدەن، ئەمان شتینن. دایە بە قوربان بم. مەگری، مەگری باشە؟ باشە دایە باشە.